بۆچی خەڵبۆسی بە هەزرێکی شۆڤێنی پەلاماری پێشمەرگا دات پەلاماری هەرێمی کوردستانە دات چەند پرسە گفتوگۆکەی لەگەڵ بەڕێز جاسم عیساوی پارێزەر و شارەزای سیاسی لە بەغدا و لەگەڵماندایە بەڕێز عیساوی سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش زۆر ناگەڕێنیتەوە هەر لە ساڵی 2014 بوو کە خەڵبۆسی خۆی و ژمارەیەکی زۆر لە ئاوارەکان لانبارەوە پەنایان بۆ هەرێمی کوردستان هێنا بۆ ڕزگاربوون لە دەستی داعش ئێستا حلبوسی بۆ پەلاماری پێشمەرگە و هەرێمی کوردستانەدا پێشمەرگە دەرگای بۆ کردەوە بۆ ئەوەی ڕزگاری بێت نعم بەڵێ وەکو ئاماژەتان پێکرد بەڕاستی لێدوانەکەی محەمەد حەلبوسی جگە لە خودی هەڵوێستەکە خەڵکی عراق بەتوندی ئەو هەڵوێستیان ڕەت کردوێتەوە بە تایبەتی سونەکان ئەم لێدوانەی محەمەد حەلبوسی هۆکارەکەی بەڕاستی بۆ نابەرپرسیارەتی دەگەڕێتەوە و شەقامی ئەنبار و سونی بە هیچ شێوەیەک بەرپرسیار نین لەو هەڵوێستەی حەلبوسیەوە ڕای کەسی خۆیەتی تەنانەت شەپۆلێکی تووڕەی جەماوەریش بەرامبەر بەو لێدوانەی حەلبوسی هەیە وەکو گوتم بەڵام گرنگەوە بزانین دوور و نزیک ئەم لێدوانە هیچ پەیوەندی بە ئەنبارەکانەوە نییە تەنانەت یەکێک لە شێخی عەشیرەتەکانی ئەنبار چۆتە لای حەلبوسی و ئەمەی سەرکۆنە کردووە کە لێدوانێکی لەو شێوەیە دەرکردووە ئێمە دژی ئەوە نین کە سوپای عراقی یاخود هێزی پێشمەرگە پرچەک بکرێن 2000 هێزی پێشمەرگە هێزێکی دەستوریە بە گوێری دەستوری عراق بوونی یاساییان سەلمێندراوە و بەرگری لە مافەکانی هەرێمی کوردستان و گەلی کوردستان دەکەن قوربانیان داوە هێزی پێشمەرگە بەرگریان لە عراق کردووە وەکو چۆن بەرگریان لە کوردستان کردووە دەیان هەڵوێستیان هەیە پێویستە پێشمەرگە پرچەک بکرێ وەکو سوپای عراق ئەمە بە هیچ شێوەیەک پێچەوانەی بەرژەوەندی سوپای عراقی نیە بە پێچەوانەوە حکومەتی هەرێمی کوردستان خەڵکی هەرێمی کوردستان دژی پرچەکردنی سوپای عراقی نییە بەڵکو هەمووی بۆ پاراستنی عراق و سەروەری عراق هەموویان وەکو قەڵغانی پاراستنی عراق وان و بەرگری لە سەروەری عراق دەکەن لێدوانەکەی بەڕێز محەمەد حەلبوسیش بەڕاستی شەپۆلێکی ڕەتکردنەوە و سەرکۆنەی شەقامی عراقی بەگشتی بەخۆ لەگەڵ خۆی دەهێناوە چونکە ڕەتی کردوتەوە کە پێشمەرگە پرچەک بکرێت ئەمە دیوێکیەتی دیوەکەی تریش پارتی دیموکراتی کوردستان لە لێدوانێکی فەرمیدا بە ئەو لێدوانەی حەلبوسیان ڕەت کردوتەوە چونکە ئەمە هەڵوێستێکی نابەرپرسیارانەیە و سەرسوڕمانی خۆشیان لەو پرسە دەربڕیوە چونکە هەرێمی کوردستان و پارتی دیموکراتی کوردستان نانی خۆیان لەگەڵ ئاوارەکان بەش کرد دەرگاکانیان بەڕووی ئەواندا کردەوە ماوەی 4 ساڵ و زیاتریش تەنانەت ئێستاش بەشێک لە عەرەبی سوننە لە هەرێمی کوردستان و لەژێر پاراستنی هێزەکانی پێشمەرگە و ئاسایش و هێزە ئەمنیەکانی هەرێمی کوردستان ماونەتەوە و بە سەلامەتی دەژین و خاوەن سەروەری و بە برایەتی لەگەڵ کوردا و هەموویان لە عراقێکدا بەیەکەوە دەژین سوپای عراق بێ پێشمەرگە بێت هەموویان لە پێناو عراقن بەڵام ئەم لێدوانانە بەڕاستی شتێکی زۆرێک بۆ بەدەستێنان زۆرێک لە شەعبیەتە لەم دەرگاوەیە بەڕێز جۆسم ئەس دەستخستنە شەعبیەتی هەموو بەحەسکم یعنی بخۆر ڕەوشەویە سیاسی خراپەش بلیکو وەکە سەرۆکی پەرلەمانش کار هاتە دوورخستن هاتە لادان پێگاوی زیش سیاسی جی تێک چوە وان دەخویانیا نیەتەکەی خونیزیکی ئالیەکە دم بکە ڕێکەفتنەکەت گەل ئالیەن بەرامبەر هەبەیان ژی بۆچی یعنی وان دەخویانیان بەرژاندا کێ دەددە ئالیەکە دەرەکییان من پێم وایە ئەم لێدوانە ئەو بڕیارەی کە دادگای فیدرالی دەری کردو ئەم پرسە یەکلایی کردوتەوە چونکە بەڕێز محەمەد حەلبوسی مەحاڵە جارێکی در ببێتەوە سەرۆکی پەرلەمان ئەمە بڕیارێکە مایتانە لێدان نییە و هەموو دەسەڵاتەکانی عراق پێوە پابەند بن حەلبوسی مافی ئەوەش نیە خۆی کاندید بکاتەوە ئەو ڕۆڵە سیاسیە لە پەرلەمانی عراق ببینێتەوە ئەمە بە هیچ شێوەیەک پێچەوانەی یاسایە
برياري داد جاي فدرالي برياري كي يكلا كروية حربوسي دور ونزيك ناد نابتو أندامي برلمانيش نكسروك برلمان وعلى روش شعبي وزماوري شو حربوسي زماوري كزوري هبو بيشتر بلام لم معوي دوائي دا خريك وردة وردة نیکوکی دکویت نیوان حلبوسی و سروق عشیرت کان و پارت سیاسی کان دبینیم بوی نوا نوا پرتوازه دبیت و کارت کانی کود کاتو بلام او دو بریاری که دری کردوه و آخد اولادوانه لدوانه کی نابر پرسیارانیه چون که او گوتویتی که پرسکرنی پیشمرگ کاری که دستوری نیه لکاتیک دا ارکی هزی پیشمرگ پاراستنی کردستانه و هذا كي دستورينو بشكن لا هذا أمريكان عراقو بطنيايو أم قتاري بريز محمد حلبوسي بيشوازي لي نكراونا لأنبار نلا عراقش ونلا لان لان السياسي كانش وزور بي عشيرة كاني أنبارش دجي أم سي حلبوسي راقين راو ينهبوا وارجز دي دوانا كلاو شويش قبول ناكن ك سروكي بيشوتري برلمان أم لدوانا بدات بلا برز عیسایی به تنوانی لعراق دا زور سیاسی گورتر لتمنه لحلبوسی گورتر با ازمونتر پلی بالاو برستر لروی سیاسی و لعراق دا دجایتی کردی و کردستان و هرمی کردستان و پیشمرگان کرد ایسا کس نزانه لکیون و چکارن اگر کالفامی سیاسی حلبوسی نبی بود درسی لو سیاسیانی پیش خوی ور نگردوا کناتوانه بمه به به هیچ لانی کم کرد پارلمانتاریه لپارلمان عراق نه هلن جاری هیتر لسر کرسی پارلمان دانی شده و السيد الحلبوسي جاء الى برز محمد حلبوسي که توت سرد الصلات توانیویتی بمایکی کم در صلاته که زور بگریت دست و پاره که زورشی کوت دست کاری لسر شقامی انبار کرد لسر تا دا جمعوری که زوری بده سینه بلام دوی معویی که کم خریق بو باوری با تاکروی لبریاری سیاسی و دکتاتوری دکر تناد بریاری امنیکانشی با تاکروی دردکر اما دور بو لهمو زور شورایی لگر لائن سیاسی کانی دیکا دوازار امکاری برز محمد حلبوسی کاری که خراب بود بکاتکانی دیگه لعنه سیاسکانی دیگه بکاری که باش لکیان نده و چون که او وای کرد دوازار هندک لعنه سیاسی و کسایتی ببونی حلبوسی آسودن نبن و ورده ورده لما و لعنه زماوریش روی لدارمان کرد تنانت اما کاریگری لسر پیونده کانی بخوی و پارتکشی لگل پارت سیاسی کانی دی که هبون دوازار بینی منسون پرلمان کاتک دادگه فیدغالی بریاری دل پرلمان دور بخریتو هولی دلو ماوی پیونده کی باش بنیاد نیتو لانبار و لگل شیخ خکان خلق زوریک لحوس وزیر اگل او ده هبو وستیان لدوری کوب بنوا بلام هر لو ما وکمه ایده ورده ورده خریکه لروی زماوری و دادرمیت و او دورو برای که هشی بون ورده ورده لی دور ده کمنوا استاد زماوریت حلبوسی لو آستدانیه او لسرطا ده پیاوی که برسخواز بو دیویز که خزمت بکاد بلام اوی بوم دعای دیکات و ام گتار سیاسی تاک روی استاهیتی براستی بو تو کاری دروزبونی دجایتی لهمو پارت سیاسی کان لخودی سنکان و تابتیش ام پرسی لکرکوک رویدا اوی دجی پیشمرگه گوتی هیوا داریم براستی که برز محمد حلبوسی لم قصه پاش گز ببیتو و او محمد حلبوسی بیت که ایما سرطا ناسی و مانا لسرطا دا چون درکوت که کارو خمی او کاتا باشتر کردنی جانی خلکی انبار و عراق بگشتی بو و هولی دا استراتیجیتی آودان کرنوا لحریم کردستان و بگوازی تو عراق یو داریم بگری تو ببی تو بو حلبوسی ای که بو شوازه ناسی و مانا چون که هکاری جماوری بونی بو ام سیاست دا گوری تو دا بلام ام زور پیک دادان سیاسیان و ام لدوانانا و
بابلین هرش کن سر مافکانی پشمرگا ازی پشمرگی تیکو شرک سندین سالا با آشکرا خباتو برخودانیان لدجی رژیم کردوا ولا دوای سالی 1991 و لا بون به هزی کی دموکراتی دستوری یاسایی به تبعتی او کاته ک سروک بارزانی راگین راوکی لکوی راگیاند ولا دوای اوش لدواي كونفرانسي كويا لو خباته وبرخودانا بوم با هزيكي ديمقراطي وياسايو دستوري لدواي سالي 2016 بجداريان لبروسي سياسي كردو بشويكي كارا زگه لوش خواهنی قرصای خویانن و شمپنزیان لسر سقام گیربونی آسایش عراق بگشتی دیار ولا پیوندیان لگل ولاتانی دوروبر لگل پارت سیاسی کن و هرمی کردستانیش لسای اوان دا استا سقام گیرتره گل لکس پاس برایز جاسم ایسایی پاریزر و فرازر سیاسی و اکر راستا خوش بغده گیل منو سپاس سپاس هناك وفد يرغب سيد الفاضل بس تعليم وهناك وفد عشائري من شيوخ ووجهاء الأنبار يرغبون شيخ كاني أنبار ديانويت كبلنزيكا وسروك بارزاني ببينن بو أوي دجي أو هلوستي حلبوسي هلوستي أو سوزي خوام بغين دم درگه كردستان جبوي نزيك بوني جبوي دانوستان جبوي پوشكرنا پيوانديان وكيريا قال لك سپاس سين جلما دابون جمعته